تەبعەن زمانی تورکی عوسمانی زمانەکە بڵێن لە 400 ساڵەی حکومڕانی دەوڵەتی عوسمانی لەو منطقەی زاڵ بووە لەبەرەوەی زمانی دەوڵەت بووە و زمانی بەڕێوەبردن بووە و زمانی بازار بووە و حتا زمانی کۆکردنەوەی داهات بووە لە دەوڵەتی عوسمانی چکە دەوڵەتی عوسمانی یەک لەو پایانی کە لەسەر ێژە لەسەر بڵین باج بووە کۆکردنەوەی ئەو ڕسومات و باجانەی کەوا لەسەر بەرهەمە کشتوکاڵیەکان بە درێژایی 400 ساڵەی حوکمڕانی دەوڵەتی عوسمانی و ئەو هەژموونکردنە زیاتر لە بە سەربازکردنی کوردستان بووە بە تایبەتی لە دروستکردنی قەڵای سەربازی لە کوردستان هەر لە لە باکووری کوردستانەوە یاخو با بڵین لە ئەگەر کوردستانی باشوورەوە بگرین لە زاخۆوە بگرە تا خانەقین هەمووی قەڵای سەربازی بووە واتە یەکێک لە هەژموونکردنەکانی زمانی تورکی عوسمانی هەم لایەنی دەوڵەت بووە و هەم لایەنی وەرگرتنی باج بووە و هەم لایەنی با بڵێن سەربازیش بووە. اینجا تورکی عوسمانی زمانێکی بڵێن لە بازاردا زۆر زۆر کاریگەر بوو بۆ نمونە لە بەڵگەنامەکانی عوسمانی یەک لەو دیاردە با بڵێن دەگمەنانی کە بەدەر کەوتووە تەنها لە باشووری کوردستاندا بڵێن کەرکک و هەولێر هەولێر بە شاردانێ لۆ چونکە لەبەرەوەی لە لە بازارەکەی لە لای دانیشتوانەکەی لە ناو خەڵکەکەیدا بە تورکی قسە کرا بەڵام خەڵکەکەی با بڵین بە کوردی قسەی کردە بەڵام بازار زمانی بازاری و هەروەها زمانی دام دەستگایەکانیان و سەربازەکانیان هەمووی تورکی عوسمانی بووە بەڵام لە هەمان کاتدا شار وەکو سلێمانی کە شار بووە لە 1784 ەوە بە شار دانانێ با بڵێن تەنها کەرکک و هەولێردان وێ شاری هەولێر و کەرکک لە ڕووی مێژوویەوە مێژویان دەگرێتەوە بۆ هەزاران ساڵ و ئەوانە بەشێک بووینە و ئێستاش بەشێکن لە خاچی با بڵێن کوردستان بەشێکن لە جوگرافیای نیشتیمانی و نەتەوەیی با بڵێن کوردستان ئەوە یەکەچەند هەتا ئێستاش بە زمانی تورکی عوسمانی یان با بڵێن تورکی کاریگەری هەیە لەسەر ئەو کولتور و ڕۆشنبیریەی کە لە دوای شەڕی یەکەمی جیهانیەوە ماوەتەوە هەتاوەکو ئێستا چکە زۆر لەو نووسەرانەی لە ساڵانی بیستەکان لە سیەکان هەتاوەکو ئەگاتە ساڵانی شێست و حەفتایەکان کاریگەر بووینە بە کولتور و زمانی تورکی نوێەوە ئەوە ماوەتەوە لە بۆ نەوەکانی ئێستاش بە تایبەتیش لە ڕەواسپێدان بە خوێندنی تورکی مەسەن لە شارەکان بە تایبەتیش ئێستاش وەکو یەکە لەو لەو زمانانەیە کە خواستی لەسرە بە چاو ئەوە هەژمونێکە کە بڵێن ماوەتەوە بەڵام ئەوە ژمونە بەسەنە بۆ منە لە کرخانی قوبول نەبووە چکە خانی ئەو کاتە لە سەدەی حەفدەهەمدا مەموزی نەنووسی مەلای جززیری بە هەمان شێوە ئەو کە بڵێن پێشترە مەلای جززیری بەڵام ئەو هەژموونی سەلجوقیەکان کە تورکی کۆن بووە ئەوەندە کاریگەری نەبووە لەسەر مەلای جززیری یان مەسەن ئەحمەدی خانی حتا مەسەن بۆ منە لە باشووری کوردستان نالی یان شێخ ڕەزای تاڵەبانی سالم کوردی هەمووانە بە کوردی نووسیتیان یعنی ئەو کاریگەریە لە ناو نوخبەی کوردیدا کەمتر ڕەنجی داوەتەوە بەڵام لە دوایەوە لە دوای ئەو کاریگەریە چۆن ماوە لە دوای ساڵانی 1975 کە قوتابخانەی مەدەنی لە شوێنی قوتابخانە ئاینیەکان لە دەوڵەتی عوسمانی زیاتر کران بە تایبەتیش لە باشووری کوردستان ئەوە لە ناو چینی خوێندەواری کورد ئەو زمانی تورکیە پەرەی پێدرا مایەوە تا ساڵانی دروستبوونی دەوڵەتی عراق و ئەوانەی کە موەسسی دەوڵەتی عراق بوون هەمویان لە ئەستەمبۆڵ خوندبیان تا ساڵی 58 یەک لە زمانەکانی نێوان کاربەدەستانی دەوڵەتی عێراقیش دەوڵەتی عێراقیش هەتا کاربەدەستە کوردەکانیش بەشێکی زۆری زمانی تورکی عوسمانی بووە و ئەوە ماوەتەوە هەتاوەکو ئێستا لە خوێندنگاکە و زایدەنیش لە ناو ئەو کولتوری قسە پێکردن یان حتا لە زۆر وشەکان کە تا ئێستا ماوەتەوە ئەوە بەشێکە لەو کاریگەری کە زمانی تورکی عوسمانی بڵێن لە پێشتردا هەبووە هەموو قوتابخانەکان بە ئینگلیزی بە فەڕەنسی بە تورکی و هەتا هەتا بە عەرەبیش ئەمە بەس بەڵام عەرەبی بەپێی مادەی چواری دەستوری عراقدا زمانی کوردی و عەرەبی زمانی فەرمی لە دەوڵەت بەڵام ئەگەر زمانە بێگانەکان وەربگرین وەکو تورکی و عەرەبی و هەروەها فەڕەنسی و ئینگلیزی و ئەوانە ئەو زمانانەی کە باسم کرد ئەوانە بەڵێ تەسیریان هەیە لەسەر لاوازکردنی زمانی کوردی و نەک لەک لە زمانی لەسەر هەژمونکردنی هەژموونکردن بەسەر کولتوور و لایەنی ڕۆشنبیری و ئەدەب و هەتا بیرکردنەوە و هەتا قسەکردن و هەتا هەڵسوکەوت و هەتا جلوبەرگیش یعنی لەبەرچی لەبەرەوەی ئەو کەسانی کە فێری ئەو زمانە بیانیانە ئەبن بە تایبەتیش با بڵین ئینگلیزی فەڕەنسی تورکی لەو زمانانەیە کە لە عێراق و لە کوردستانیش باشووری زۆر زۆر پەرەیان پێ ئەدرێ ئەوانە ئەو کەسانی کە فێرە و زمانانە بن کاریگەرە بن بە کولتور و بە ڕۆشنبیری ئەو دەوڵەتانەی کە زمانی دایکیان تێدایە مەسەلەن بۆ نمونە وەکو تورکیا یان باونە وەکو فەڕەنسا وەکو بەریتانیا. بەڵام ئەوەی کە بۆ ئێمە تۆزێک مەترسیدارە ئەوەیە کە خەریکە زمانی کوردی لەم پرۆسێسەدا ئەکەوێتە پەراوێزەوە و ئەمە بە ئاڕاستەیەکا ئەڕوا کە ئێمە خەریکین چ لە ڕەهەندە ئیقتسادیەکەوە چ لە ڕەهەندە هزریەکەوە چ لە ڕەهەندە کولتوری و کۆمەڵایەتیەوە ئەوەی کە پەیوەستە من ناوی لێ دەنێم شەخسیەتی زمانی کوردی خەریکە شەخسیەتی زمانی کوردی ئەکەوێتە ژێر پرسیارەوە و بەداخەوە بەشێکی هەرە زۆری ئەم خستنە ژێر پرسیارەش یانی ئەوەی کە ڕۆڵی هەیە لە خستنە ژێر پرسیاری ئەم شەخسیەتە خۆمانین، دامەزراوەکانی خۆمانن هەر لە ئەکادیمیەکانەوە بگرە هەتا سیاسیەکانمان هەتا بازرگانەکانمان هەتا خەڵکی ئاساییمان هەر هەموو ئەمە چۆتە ناو ڕەگ و یانی بەداخەوە بووە بە بەشێک لە فەرهەنگمان لە کولتوورمان. ئەمە لە کاتێکدایە کە ئێمە ئەوەی دەتوانین بە زمانی کوردی بیکەین، ئەوەی دەتوانین لە ڕێگەی زمانی کوردیەوە کاری لەسەر بکەین، ڕەنگە لە زۆر بارەوە شیاوی بەراوردکردن نەبێت لەگەڵ هیچ زمانێکی دیکە. زمانی کوردی توانستێکی یەکجار زۆری هەیە، بەداخەوە هەندێک ئەفسانەی بێ بنەما لە ناو کۆمەڵگای ئێمەدا دروست کراون، بەوەی کە زمانی کوردی ناتوانێ زمانی ئابووری بێ، زمانی کوردی ناتوانێ زمانی عیلم بێ، زمانی کوردی ناتوانێ زمانی ئەدەب بێ، زمانی کوردی ناتوانێ زبانی بازاڕی ئەوڕۆ بێ، زمانی کوردی ناتوانێ کۆمەڵێ شتی دیکەی ئا بەو شێوەیە کە ئەمانە لە ڕووی زانستییەوە بەڕاستی بنەمایەکی ئەوتۆیان نییە و زمانی کوردی توانستێکی زۆر زۆر لەوە فراوانتری هەیە کە ئێمە بیری لێ ئەکەینەوە. دواجار ئەوەی کە گرنگە ئێمە کاری لەسەر بکەین ئەوەیە، دووبارە دەگەڕێمەوە بۆ خاڵی سەرەتا، ئێمە وەکو کورد کێشەیەکمان هەیە کە کێشەی ناسنامەیە و ئەم کێشەی ناسنامەیە تا ئێستا چارەسەر نەکراوە. ئەگەر دەمانەوێت چارەسەری بکەین، ئەگەر دەمانهەوێ هەنگاوێک بەرەو دابڕانێکی مێژوویی هەنگاو بنێین و ئەو پەراوێزنشینیەی کە هەمانە نەیهێڵین و خۆمان وەکو مرۆڤگەلێکی یا نەتەوەیەکی خاوەن بڕیاری ناسکاری یانی بە تەعبیرێک لە تەعبیرەکان ببێتە سوژە، ببێتە ناسێنەر، ببێتە ناسکار، ئێمە دەبێ بگەڕێینەوە بۆ زمانی کوردی زمانی کوردی و دەتوانین لە ڕێگەی زمانی کوردیەوە ئەو تایبەتمەندیە بەرجەستە بکەین و بەرپەرچی زۆرێک لەو هەم تێگەیشتنە نێگەتیڤانە بدەینەوە کە سەبارەت بە زمانەکانمان هەن و بەرپەرچی زۆرێک لەو دەستی دوو بیرکردنەوەیە بدەین بکەین بەرپەرچیان بدەینەوە کە بەداخەوە لە پەیوەندی لەگەڵ زمانی کوردی هەیانە.